سربەخۆیی هەرێمی کوردستان و دوژمنەکانی بە شوێن دیاریکردنی ڕۆژی 25 مانگی سەپتامبری 2017 بۆ بەڕێوەچوونی گشتپرسی سربەخۆیی هەرێمی کوردستان کۆمەڵێک هەڕەشەی گەورە و بچووک لە هەموو لایەکەوە لە دژایەتی لەگەڵ ئەم حرەکەتە ڕووی کردە خەڵکی کوردستان و حکوومەتی هەرێم. دەوڵەتی تورکیا، ڕژیمی ئیسلامی ئێران و دەوڵەتی عێراق، یەکێتی ئوروپا، دەوڵەتی ئامریکا و هاوپەیمانەکانی لە شەڕ دژی داعش بەگشتی دەمیان بە دژایەتی و سەرکۆنەکردن کردوێتەوە. ئەگەرچی زمانی دژایەتی و هەڕەشەکان جیاوازن، بەڵام هەمویان خاوەنی یەک ناوەرۆکن. ئەوەی کە ئایا سەرنجام ڕۆژی دیاریکراو ڕێفراندۆمی سربەخۆیی کوردستان بەڕێوە دەچێت یان ناو، یان ئەوەی کە ئامادەکاری پێویست بۆ بەڕێو ڕووبوونەوە لەگەڵ دواهاتەکانی ئەم بڕیارە کراون یان نا، مەبەستی ئەم وتارە نییە. بەڵام لەگەڵ ئەوەشدا تاکیدکردنەوە لەسەر دوو خاڵ بە پێویست دەزانین. یەکەم، سربەخۆیی کوردستانی عێراق نەتەنیا مافێکی حاشا هەڵنەگری جەماوەری خەڵکی ئەو هەرێمەیە، بەڵکو ئەمڕۆکە لە ماف تێپەڕ بووە و بۆتە پێویستیەک. ڕەوایی سربەخۆیی کوردستان لە مێژووی دەیان ساڵەی خەباتی خەڵکی ئەم ناوچەیە وەرگیراوەکە لە پێناوی بەدەستهێنانی مافی دیاریکردنی چارەنووس گیانفیدایی کردووە و چەندەها کارەساتی بەسەر هاتووە. گشتپرسی تەنیا دەتوانێت لە چوارچێوەی پەیوەندی نێودەوڵەتیدا بنەمایەکی یاسایی بۆ کوردستانی سربەخۆی داهاتوو دابین بکات. مانەوە لەگەڵ دەوڵەتێکدا کە تا سەر ئێسقان ئاوێتەی دەمارگرژی مەسحەبی شیعەیە و تەنانەت توانایی بە یەکەوە ژیان لەگەڵ خەڵکی عەرەبی سوننەشی نییە، ناتوانێت بە هیچ شێوەیەک دڵخوازی خەڵکی کوردستان بێت. لەگەڵ ئەوەدا سەرنجام دەبێت مەسەلەی نەتەوایەتی لەم کۆمەلگایەدا چارەسەر بکرێت تا ڕێگا بۆ بەرەو پێچوونی دواتر بەرەو ژیانێکی ئازاد، یەکسان، ئینسانی و خۆشگوزەران واتە کۆمەلگایەکی سۆسیالیستی خۆش بکرێت. دووهەم، دوای ئەم هەموو ساڵە لە خەبات و تێکۆشان، ئەمڕۆکە لە قۆناغێکدان کە پێویستە ئەم مافەڕەوایە لە کەم ئازارترین و کەم تەلەفاترین ڕێگاوە دابین بێت. لە ڕاستیدا ئەگەر باس و تێبینیەک لەم بارەیەوە هەیە، لەسەر ئامادەکاری پێویست بۆ دابینبوونی ئەم مافە لە ئاستێکی گونجاودایە. ڕێفراندۆمی سربەخۆیی کوردستان لە ڕۆژی دیاریکراودا بەڕێوە بچێت یان نا، لە هەر حاڵدا تا ئێرەی حرەکەتەکە ڕواڵەتی دوژمنانی ئاشکرا و شاراوەی خەڵکی کوردستانی زیاتر دەرخستووە. ئەو کاردانەوانەی کە لەم ڕۆژانەی دواییدا لە پەیوەند لەگەڵ مەسلەی سربەخۆیی کوردستان لە هێز و زلهێزەکان شاهیدی بووین، بۆ خەڵکی هەموو پارچەکانی کوردستان دەتوانێت خاوەن دەرس و ئەزمون بێت. لەم ڕۆژانەدا دیتمان کە هێزە جۆرا و جۆرەکان سەرڕای ئەوەی کە خاوەنی قازانج و بەرژەوەندی جیاواز و تەنانەت دژ بە یەکن، بەرامبەر بەم پرسە یەکسان دەجوڵێنەوە. کۆماری ئیسلامی ئێران و دەوڵەتی ئامریکا لەم بارەیەوە دوو نمونەی دیارن. هەڕەشەکانی کۆماری ئیسلامی ڕوونتر و بێپەردەتر لەوانی دیکەیە. لە تازەترین نمونەیدا عەلی شەمخانی، دەبیری ئەنجومەنی باڵای ئاسایشی نەتەوەیی وتوویەتی ئەم کردارانە بە شێوەی حتمی کاریگەری لە دژی ئاسایشی هەرێمی کوردستان دەبێت. دیارە کاریگەری دژی ئاسایشی هەرێمیش لە هەنگاوی یەکەم بە واتای هاندانی دەوڵەتی ناوەندی عێراقا بۆ هێرشی سەربازی و هەوڵدانە بۆ هەڵخراندنی کێشەی نەتەوایەتی و مەسحەبی لەو ناوچانەدا کە لە ڕووی ئاینی و نەتەوەیی پێکهاتەیەکی تێکەڵیان هەیە. بەڵام شەمخانی تەنانەت پێی لەوەش زیاتر درێژ کردووە و بە زمانێکی شاراوەتر بە بیانووی بەرەنگاربوونەوە لەگەڵ هێزە نەیارەکانی ڕژیم لە هەرێمی کوردستان هەڕەشەی لەشکرکێشی و دخالەتی ڕاستەوخۆی نیزامیشی دەکات و دەڵێ ئێران لە چوارچێوەی دابینکردنی ئەمنیەتی سنوورە هاوبەشەکانی بۆ بەرەنگاربوونەوە لەگەڵ حزور و چالاکی دژی شۆڕشی ئێرانی کە لە هەندێک ناوچەکانی کوردستانی عێراقدا جوڵەیان هەیە، بە شێوەیەکی جدی بە بۆچوونەکانیدا دەچێتەوە و بە تەواوەتی جیاواز لە ڕابردوو دەجوڵێتەوە. هەڵبەت کۆماری ئیسلامی لە ڕابردووشدا قەت لایەنگری دۆستایەتی و سازان لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان نەبووە. مامەڵەکردن و سازان لەگەڵ ئەم ڕژیمە نەتەنیا زەرێرێک لە پیلانەکانی ئەم دەوڵەتەی لە دژی خەڵکی کوردستانی عێراق کەم نەکردوێتەوە، بەڵکو ئەم ڕژیمەی دڕتریش کردووە.
بەڵام ئەگەر کۆماری ئیسلامی نەیتوانیوە گشت زەرفیەتەکانی لە دوژمنایەتی لەگەڵ خەڵکی کوردستانی عێراق و لەگەڵ حکوومەتی هەرێم بەکاربێنێ، تەنیا بەهۆی هاوسەنگی هێزی واقعی و ڕیزبەندی سیاسی لە ناوچەکەدا بووە. ئێستا کە شمشیری لە کاڵان دەرکێشاوە، دیسان لەژێر کاریگەری ئەم هاوسەنگیە واقعیەدایەکە توانایەکانی لە دژی هەرێمی کوردستان بەرتەسکە و هەڕەشەکانی تا ئاستێکی زۆر بێناوەرۆکن. بەڵام هەر ئەو هەڕەشە گوڕەشانە بەسن بۆ ئەوەی هیچ گومانێک لە دوژمنایەتی ئەم ڕژیمە لەگەڵ ئازادی و مافە سەرەتاییەکانی خەڵکی کوردستانی عێراقدا نەبێت. لەم نێوانەدا سیاسەتی ڕیاکارانەی دەوڵەتی ئامریکاش بۆ خەڵکی کوردستان دەرس و ئەزموونێکی تێدایە. ساڵانێکە ئەحزابی سیاسی دەسەڵاتدار و لە دەرەوەی دەسەڵات لەم ناوچەیەدا بەڵێن بە خەڵکی کوردستان ئەدەن کە گۆیا دەوڵەتی ئامریکا پشت و پەنای ئەوانە. هەر بەم بۆنەیەوە پرۆسەی کاولکردنی عێراقیان ناوناوە پرۆسەی ئازادی عێراق. ئەوە لە حاڵێکدایە کە هەمووان دەزانن ئەگەر لە ناوچەکانی کوردستاندا دۆخێکی جیاواز لە چاوبوونی باقی شوێنەکانی دیکەی عێراق پێکهاتووە، نەک بە بەرەکەتی بەناو پرۆسەی ئازادی عێراق لەلایەن ئەرتەشی ئامریکاوەیە، بەڵکو بەرهەمی دەیان ساڵخەبات و خۆراگری ئەو خەڵکە لەو ناوچەیەدایە بۆ گەیشتن بە ئازادی. هەمووان لە بیریانە کاتێکە لە جەریانی هێرشی ئامریکا بۆ سەر عێراق هێزەکانی پێشمەرگە ویستیان بەرەو کەرکووک بچن، چلۆن لەلایەن فڕۆکە بۆمب هاوێژەکانی ئەرتەشی ئامریکاوە هێرشیان کرایە سەر. دوای ئەوەی کە ئەرتەشی ڕژیمی سەدام لە ساڵی 1991دا لە کوێت دەرپەڕێندرا، ئەوە ئەرتەشی ئامریکا بوو کە مەیدانیدا بە هێرشی هێزەکانی ڕژیمی بەعسی عێراق بۆ داگیرکردنەوەی سەر لە نوێی کوردستان کە بەڕاپەڕینی خەڵکی ئازادی خوازە ڕزگار کرابوو. کارەساتێک کە ویژدانی بەشەریەتی هەژاند. مەداری 36 دەرەجە بۆ بەرتەسکردنەوەی چالاکی هێزی ئاسمانی عێراق تەنیا دوای ڕوودانی ئەم کارەساتەکە بە هەزاران کەس تەلافاتی ئینسانی بە شوێنەوە بوو، ئەویش لە ژێرگوشاری ڕای گشتی خەڵکی دنیادا دیاری کرا. لە گشت 26 ساڵی ڕابردوودا دەوڵەتی ئامریکا کە ئەیتوانی یارمەتیدەری بوژاننەوەی ئابووری ئەم ناوچەیە و لەسەر پێخۆوێستانی بێت، نەتەنیا خۆی لە پێشکەشکردنی کەمترین ڕاوێژی باش و بە قازانجکە زەمانەتی ئیجرایی هەبێت پاراست، بەڵکو لە هەمان ڕۆژی یەکەمەوە بە هەڕشتنی پارەیەکی زۆر و بێحیساب و کتاب بۆ هێزە سیاسەکان ڕێگای بۆ گەندەڵیەکی دارایی بەرین کە تا ئێستاش خەڵکی کوردستان بەدەستیەوە دەناڵێنن خۆش کرد. لە حاڵێکدا کە بەدەسەڵات و نفوزەکە لە عێراق و لەسەر حیزبە سیاسەکانی کوردستان هەیبوو، دەیتوانی بەربەڕوودانی شەڕی نێوخۆیی بگرێت، هیچ هەنگاوێکی کاریگەری لەم زەمینەیەدا هەڵنەگرت. تا لایەنە دەرگیرەکان ئەوەندەیان یەکرد بە قیمەتی گیان و ژیانی خەڵک خەڵتانی خوێن کرد کە درێژە پێدانی لەوە زیاتر ڕنگ بوو زیان بە بەرژەوەندیە درێژمەوداکانی ئامریکا بە تایبەت لە ئەگەری دەستێوەردانی کۆماری ئیسلامی بگەیەنێ. ئەو کاتە بوو کە مێ و بژیوانی کرد و شەڕی نێوخۆیی کۆتایی هات. ئەگەر تاوانی شەڕی نێوخۆیی و ئەو خوێنانەی بەناحەق ڕژاون دابەش بکرێ، ئەوە بێگومان دەوڵەتی ئامریکا پشکی شێری بەردەکەوێ. لەم ڕۆژانەی دواییدا دەوڵەتی ئامریکا هەڕەشەی خۆی لە دژی سربەخۆیی کوردستان لە چوارچێوەی دڵسۆزیدا دەردەبڕێت. بەڵام لە ڕاستیدا چ لە ڕێگای نێردەی تایبەتی خۆیەوە بۆ ناوچەکە و چ لە ڕێگای ڕاگەیاندنی ڕەسمی کۆشکی سپێوە نەتەنیا لەگەڵ بەڕێوە چوونی گشتپرسیدا دژایەتی دەکات، بەڵکو بەکردەوە دەوڵەتی ناوەندی عێراق هەم بۆ لەشکەرکەشی بۆ سەر کوردستان و هەم بۆ بەرپاکردنی شەڕێکی مەسهەبی و قەومی لەو ناوچانەدا کە نەتەوە و مەسهەبی جیاوازیان تێدا بەیەکەوە دەژین هان ئەدات. بابەتی ڕەفراندۆم بە هەر ئاکامێک بگات تا ئێرەی مەسەلەکە خاوەنی گەلێک دەرس و ئەزموونی بەنرخە بۆ خەڵکی کوردستان. ئەم دەرسانە نابێ فەراموش بکرێن.